دەستان خۆش بێ دەستخۆشی لە فێرگەی مۆزیکی شنەریۆ و هەموو ئەو کەسانەیەکەم کە ماندوو بوون لە سازدانی ئەم شەواهەنگە. هیوادارم ئەم شەواهەنگانە بەردەوام بێت و بەو شێوەی کە هەیە بەڕێوە بچێت هەڵەبجە بگەڕێتەوە بۆ ئەو کاتانی کە خۆشی و شادی تێ. ئەگەر دیقەت بدەیت خەڵکێکی زۆر ئامادەیە. دیارە ئەگەر هەر شتێک خەڵکێکی زۆری بۆ ئامادە بوو گرنگە بەلایەوە. ئەگەر شتێکیش گرنگ بوو پێویستە بەردەوامی هەبێ. ئێمە داوا لە مامۆسا ئازاد و سەرجەم برادەرەکان یەکەین کە ماندوو بوون و ئەم ماندووبوونیان درێژەی پێبدەن و بۆ بەردەوام بن لەکردنەوەی ئەم شەواهەنگانە. ساڵی دوو جار سێ جار ئەم شەواهەنگانە زەرورە بەڵات. من وەکو هەڵەبجەیەک بەشداریم کردووە لەم شەواهەنگە و پێم وایە زۆرینەی هەڵەبجەیە کۆنەکان کە لە سلێمانی و لە هەولێر و لە شارەکانی تر نیشتەجێن ئەم شەو گەڕاونەتەوە لە هەڵەبجە بە ڕۆژەکەی لە فیستیڤاڵی هەنار بوون و ئەم شەویش هەڵەبجەیان گەڕان دێتەوە بۆ کاتانێکی خۆش بوو و خەڵکی هەڵەبجە یەکتریان خۆش ویستووە زۆر زۆر بەباشی و لە ئەو پەڕی خۆشگوزەرانی و خۆشژیانە بوون. پێم وایە ئەمشەو لێرە لە باخی گشتی هەڵەبجە بۆ نێو کاتانەیە. وەڵام من نازانم هەڵپەڕم. من تەنها ئەوەندەی حەزم لێیە خۆم فێری ئامێری عوتکەم و داوام لە مامۆسا ئەمیر کردووە کە هاوکاریم کاو بۆ یەک دوو کۆرسیشم لە خوێندنگاکەی مامۆسا ئازاد وەرگرتووە. بەڵام بەهۆی ئیشوکار و سەرقاڵیەوە نەمتوانی ئیدارەی بدەم. هیوادارم لە ئایندا بتوانم فێری ژەنینی ئامێری عود ببم.